يا ولير جبرمدار يوان داربكرنان إيدا لايا بمحكمة بيت شتى آخر كل يعني هيش قانون كده وصلتنا يعني هلا دي جنجي ما يكردن جبوه كيجي مرباط ديوان هاتنا دايكا جوان و باهر جوان ويا دايكا مظلوم باهر مظلوم بوصل ما بس بورنكي ندير خوشبه بيجي ويجي آني كريوان سپاس بو وەک دەری خوش بوو مە بەکر ئەوکە وەختێ خوش بوو مە قەتان سپاس دکم ji bo vê wê em hêvîkar darin ku ji me re bin alîkar em ji bo alîkariya ve îrol birin em ji bo wî hatine gerem ji me bin alîkar ji bo van her du gencê me ye Kurd ku Kurd rabe cezaya îdamê bide diheb Kurdê xwe pir tişkî nexweşe em dibên gere tev çi herkî ser milê ve çi qediya tev ji me re bin alîkar ji bo van gencê me alîkariya wan bikin bira vî cezayî ser wan rakin ji dadgeha xwe derxistinê bira îmze nekin bira ser gencê me rakin vî cezayî em spas dikim از بیشتر سلام و خدای سر بتویم اهل جماعت همیه به یا وری هدوی ما یا فرصت هدوی ما ام حتی با کره کردستان حتی با شوی کردستانی آنیواتی سلام و رجبون هوا همیه از دایی که عبدالرحمان آرم افاطمه آرم اشویده حتی هر و حاتم هنجی دست خواب دی دست ما ام رجال کایش بو هوا همیه که خواه همیه ام کرد همی برای هوی ام خجکن هوی دایی گری دایی که زحمت کش دشت زحمت کش دایی دکشینه چه زحمتی هست امر دایی کایا درد های دایی دکشینه و جا ام جهاجان شوال خارا بیجی روست خارا بیجی پارتیان خارا بیجی سر کوره بران خارا بیجی همی دست خواب بدن هفدو ویتشت قبیل نکن امر جایش هم یاد کی او ویتشت خانقاندن برا نخانقینه زارو که من برای کردان نکشتیم زارو که کردان نکشتنه هی هاد بکشتن جی نیاره کردان کشتنه نیاره کردان هاد که کشتن و جا ام شوا همیار جا دکی هن دست بدی دست بادایی که هن نهلی کرد نف کردان زارو که من بخانقینه رجایام اوه وجبو محسود بارزانی جی نچی بارزانی جی ام جی که هوی ام قهو برین هوی بلاوی فرصت بر هر کسی و نکه بلا کیفا نیارو دجمن خوش نکه چه با زارو که کردانه یه گلی پرده کس هف ناگه کش مرا نو به دوست کش مرا نو به هاوال انجا ام هف بگی ام هف را دوست بگی ام هف را هف دو خوش بگی مراد که خوش بگی کش مرا نو به برا کش مرا نو به دوست بلا ام کردش مرا بزونی از دایی که کردم ارجای دکم شقه به توی کرد شرف و نامیز او ویتشت قبیل نکه زارو که مدار بر نکه پیش شبه کرده با کی پا نیرو دشمن اخلاق خوش نکه امجیش بوی یعنی با روشنبیری ما پارتی سیاسی ما طیبتی پارتی ما زحمت کش هنگی مرا آری کار بن هاوالیا ما بکن و هنگی با روشنبیر رو یعنی سر به محکمه لیکولینی باش بکن یعنی یک محکمه یک یمین دا تو ولات دنیای اب جزا نای بریم و امجیش بوی تمام پارتی می سیاسی یه پارتی ها یکی یا زحمت کش امر هیوی رو جای خود کنن و اوش مرا ببین آری کار اینکه دست ما بگیرن بوی حکمت هرمیش ام بانگوازی خود کن یعنی گره کی تشت اولی چه نبر ام وی دانه و سلام ورس بوی هوا همیش کو ام آسایشی هرم انجمنی آسایش یا اورکوتنی که لسر شنگال دیتا هیچی کمتر نیه ل فرمانشی ترکیه سال لسر شنگال باوی برن بناوی اتفاق لنیوان حکومتی هرم بغدادا و ام دوسیش بمشویه بوا ببی بونی محکمه او کاتی که لمانگی یک بو اگر طلبم بریار وابو امانه که حکمی لسیداریم بودرچو بلام ایتد بود تمیز کردنوشی مجال ندا فارزه بگیره
ئێستاش لە مەجای پارێزەردا نەماوە پێم وایە ئەوەی کە هەیە ئەم کۆبوونەوەی ڕۆژنبیرە باشە یانی بکرێتە هەڵمەتێکی فشار دروستکردن بابەتنووسین و ئەم پەیامانە بەدەسەڵات بگاتەوەکە وەکو ئەوانی باسییان کرد جێی شەرمەزاریە لەسەر کوشتنی سیخوڕێکی تورک کورد لە سێدارەکات. ئێمەش وەکو ڕێکخراوەکانی کۆمەڵگەی مەدی من وەکو تاکێکی باشوور پشتیوانی خۆم دەخەمە پاڵ هەردوو خانەوادەی مەزڵوم داخ و عەبدولڕەحمان کە بتوانین بە هەموو لایەکمانەوە ئەمە بڕیارە فەشەل پێبێنین نەهێڵین کە ئەم بڕیارە پەسەند بکرێت. ڕاستیدا ئەمە ڕووداوە بۆ خۆی کە بە کوشتنی میتێکی بەرپرسی میتێکی تورکی کۆتایی هات کە بۆ خۆی پرسیارەکە ئەوەیە ئایا ئەم بەرپرسە چێ کوشتێتی ئایا ئەم دوو کەسێک ئێستا گیراون و حکمی سێدارەیان بەسەرداوە سەپاوە ئایا ئەوانن ئایا ئەگەر ئەوانن بۆچی ئەم کارەیان ئەنجام داوە بۆ خۆی بەداخەوە دەسەڵاتی باشور حکوومەتی هەرێمی کوردستان دەبوو پشتیوانی ئەم دوو بەڕێزەی بکردایە چونکە ئەمان کوردن ئەوەی کە باشووری کوردستانی داگیر کردووە میت و دەستگاکانی هەواڵگری تورکیا هاتوون بۆ باشوور بۆیە پێم وایە پێویستە هەموو ڕێکخراوەکانی کۆمەڵگەی مەدی من کەسایەتی هەموو ڕۆژنبیرەکان بتوانین پشتیوانی و پاڵپشتی ئەو خانەوادە بکەین نیاڵین بە هەموو لایەکمانەوە ئەم بڕیارەی کە لایەن بە تایبەتی پارتی دیموکراتی کوردستانەوە دەرکراوە نیاڵین جێبەجێ بکرێت و پاڵپشتیش بۆ ئەو ڕوونکردنەوەی کە لە کەجەکەەوە هاتووە کە بتوانین بە هەموو لایەکمانەوە پشتیوانی بکەین و دەنگی خۆمان بخەین پاڵ دەنگی هەردوو ماڵباتی عەبدولڕەحمان ئەر و مەزڵوم داخ.